کرکوک داوالا دانشتوانی ناوچەکانی ژێر کۆنتڕۆڵی داعش دەکەن لە دژی سیستەمی تاریکفەرستانی داعش راپەڕن و بە هەماهەنگی لەگەڵ پێشمەرگە ناوچەکانیان لە تیرۆرستان پاک بکەنەوە. دووپاتشی دەکەنەوە هێزی پێشمەرگە، هێزێکی دادپەروەر و فیداکارەوە بۆ پاراستنی هاوڵاتیان و دابینکردنی ئاسایش و قوربانی زۆری داوە و بەرخودانی قورسی کردووە. هاوڵاتی عەرەبەکانی شاری کەرکووک ستایشی نەبەردی و قارەمانەتی هێزەکانی پێشمەرگە دەکەن و تاکیدیشیان کردەوە هێزەکانی پێشمەرگە سەلماندیان هێزی هەموو پێکاتەکانە بەبێ جیاوازی و خاوەن مێژوویەکی پڕ لە خەبات و تێکۆشانە لە جی دیکتاتۆرێت و زوڵم و زۆرداری. ئاوکات داوایان لە خەڵکی ناوچەکانی ژێردەستی تیرۆرستانی داعش کرد هاوکاری و هەماهەنگی و پاڵپشتی هێزەکانی پێشمەرگە بن بۆ لەناوبردنی تیرۆر و ڕزگارکردنەوەی ناوچەکانیان. نشید بقوات البيشمرقة التي حاربت الدكتاتورية سابقا. بيشمرقة لرابردو دا روبروي رجمي بعز بوا لأستادا دجي تيرورساني داعش دا زنجت امش وقت هولاتياني عرب بشتواني لا بيشمرقة دا كين داوكاريشين لو هولاتياني لجير دا صالاتي تيرورساني داعش دان رابرين برپا بكان و هوكاري ازاكاني بيشمرقة بكان لپناو پا كرنوين او شاكانيان لا تيرورستان. نشكر قوات البيشمرقة المرابطة على الحدود في جهات القتال. سپاسی هێزەکانی پێشمەرگە ئەکەین کە لە ئێستا لە بەرەکانی جەنگدان و پارێزگاری لە ئێمە و کەرکووک دەکەن. ئێمەش پشتیوانیان لێ دەکەین لە پای پاراستنی ئەمن و ئاسایشی شارەکەمان. قوات البێشمەرگە هەیە قوات وەتەنیە. پێشمەرگە هێزێکی نیشتیمانیە. لێرەشەوە نامەیەک ئاراستەی کە سوکارەکانمان دەکەین لە قەزای حەویجە و ناحیەی ڕیاز هاوکاری پێشمەرگە بکەن، چونکە ئەو هێزە هیچ جیاوازیەک ناکات لە نێوان پێکهاتەکانی کەرکووکدا. تەنها ئامانجی پێشمەرگە پاراستنی ناوچەکانی کەرکووکە. قوات البيشمركة هي القوة النظامية وأثبتت للعالم أخي العزيز بأنه هي القوة اللي الوحيدة اللي قدرت تستطيع الصمود. هێزی پێشمەرگە هێزێکی نیزامیە و سەلماندی کە تاکە هێزە بتوانێت ڕووبەڕووی تیرۆرستانی داعش ببێتەوە و پارێزگاری لە سەرجەم چین و توێژەکانی کەرکووک بکات. بەبێ جیاوازی لە سایەی پێشمەرگەشدا سەرجەم پێکهاتەکان وەک برا دەژین. أثبتت قوات البيشمركة بوطنيتها بدفاعها عن مناطق العربية. بيشمركة سلمان دي كبارزغاري لناوچەکانی کەرکووک دەکات و مێژوو دەینووسێتەوە کە بيشمركة رۆڵێکی بەچاوی گێڕاوە لە پارێزگاری کردن لە پێکهاتەکانی کەرکووک. لەپای ئەم هەڵوێستەی بيشمركەش ئێمەی هاوڵاتیانی عەرەب سپاس و ستایشیان دەکەین. قوات البيشمركة قوات منظمة مدربة قوات نظامية صحيحة. هێزی بيشمركة هێزێکی مەشق پێکراو و نیزامیە و بێ جیاوازی پارێزگاری لە سەرجەم نەتەوەکان دەکات. بۆیە ئێمە داوا لە کەسەکانمان دەکەین کە هاوکاری هێزەکانی پێشمەرگە بکەن لە ئازادکردنەوەی ناوچەکانیان. وەک هاوڵاتیان ئاماژەیان بۆ کردی هێزەکانی پێشمەرگە لە هەموو سەردەمەکاندا پشتیوانیان لە ئازادی خوازان کردووە لە سەرجەم پێکهاتەکان. تاکیدیشیان کردەوە پێشمەرگە هێزێکی نیزامی و مەشق پێکراوە و قوربانی و گیانیان بەخشیوە لە پێناو پاراستنی ئارامی و ئاسایشی وڵات و لە ئەمڕۆژدا جێگای شانازی متمانەی سەرجەم پێکهاتەکانی شاری کەرکووکە بەبێ جیاوازی. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.